هردی همو خلقی و تیمکانش لیره دلخوشی اون که او حوالا هم پیگیشت و خود هم بیست و که چند کسی که با زندوی دوز راونت و وارزگار کراون و بشه کن گین راونت لای تیم تندرسی کن و برو نخوشخانه بره کراون با پی اوزانی آریانی که هن و بعض ذکرین یک شک لوانی دو که زوانی که با زندوی دوز راونت و باوکو مندالکن که مندالکشی کرا با پرستنی جانی مندالکی باوکا که باوشی کرده و مندالکی دا بۆ ئەوەی منداڵەکەی پارێزراوە بێت لە ئەو دارووپەردوو پارچانی کە لەوێ بەریکەوتەوە بۆ پاراستنی منداڵەکەی باوشی بۆ منداڵەکەیدا کردەوە ئەوان هەردووکیان زیندوون و ئێستا سەرقاڵی ئەوەن کە ئەوە کەسانی دیکەش کە لەوێن بدۆزرێنەوە و دەربهێندرێن هەڵبەت داوا لەوا کرد کە خەڵک دوور بکەوێتەوە بۆ ئەوەی کە بتوانرێت هەموو کەسانی دیکەش کە لەوێ هەن ڕزگار بکرێن و بهێنرێنە دەرەوە